ئەوڕۆ کە یەکی 12ی 2020، یەکی 12 ڕۆژی جیهانی ئەیدزە، نەخۆشی ئەیدز، بۆ ئەوەیە زیاتر خەڵک بەبیر بێتەوە، بۆ ئەوەی زیاتر ئاگاداری خۆیان بن و خۆپارێزی بکەن لەو نەخۆشیەی کەوا ئێستا تاکو ئێستا چارەسەریەکی تەواوی نەدۆزرایتەوە. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی هەولێر ساڵانە پشکنین بۆ ئەو کەسانە دەکرێتەوە، بە تایبەتی سەردانی یاخود نشینگەی هەولێر دەکەن بۆ ئەوەی پشکنینیان بۆ ئەنجام بدرێتن. لە ماوەی ئەو ساڵدا 165,000 کەس پشکنینیان بۆ کراوە، لەناو ئەوانە تەنها 15 کەس ئەوە بوونە کە پۆزەتیڤ بۆ هەلگری ڤایرۆسەکە بوونە. لە نێویشیان ئەو 15 کەسە دەیان بیانی بوونە، دویان خەڵکی هەولێر بووە، سێشیان لە ئاوارەکان بووینە. ئەوانە بەپێی پێویست بەپێی پرۆگرامی وەزارەتی تەندروستی بەغدا و وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان چارەسەریان پێویستیان بۆ دابین دەکرێتن لەلایەن تیمەکانی ئێمە. دەزانی ئەو ساڵەکە ژمارەکە لە چاو پار ساڵ کەمترە، لەبەر ئەوەش ڕوانەیە هۆکارەکەی ئەوە بی کەمتر خەڵک سەردانی هەولێریان کردووە یاخود هەرێمی کوردستانیان کردووە، چونکە بە شێوەیەکی گشتی زۆربەی زۆری ئەوانەی هەلگری ڤایرۆسی ئەیدز و نەخۆشی ئەیدزن ئەوانن کەوا لە دەرەوەی وڵات دێن، کەمتر لە ناوخۆ ئەو کەسانە هەلگری ڤایرۆسەکە.